دەمە کو هەڤرکی دنابەرا پارتین سیاسی تونتر دبن تەشهیر و سفکاتیەکە زێدە ژی بە بەربژارێن ژن تێکرن. ڤێکێژی دلگرانیەکەم مەزن ژبال تەخوچوونێن جدا جدا ڤەچێکرییە بە تایبەتی ژبال ژنان. کاندیدی ئافرەت دۆزێک زەخت یان فۆکسێکی زیاترمان لەسەرە بەهۆی ئەوەی کە ئێمە ئافرەتین بۆیە هیوا دەخوازم ئافرەتی کاندید تۆزێک وریا بیتن، تۆزێک خۆش باوەڕ نەبیتن، تۆزێک بتوانی متوانی بەخۆی بەخۆتر بیتن، باوەڕ بە هەم کەس نەکاتن بۆی بتوانیتن لەو پرۆسەیە سەر بکەویتن. مژارە تەشهیر و سفکاتی کرن بێ ژنان لە عیراقی و هەرێما کوردستانی زێدە بووە. ڤێکێژی دەنگ ڤەدانن مەزن لە ناوخە و دەرڤەی عیراقی لە پێی خۆ ئانینە. دڤی واریدان نوونەری هەدەپێ لە هەرێما کوردستانی لە دوور سفکاتی کرن بێ ژنان ژبوو بدەستخستنا هەم بەرژەوەندیان وەها دەبێژە. پرسکرێکێکە باڵ دکشینێ چما تایبەت ژن هەلدن مەسەوەی دەری وە قەس ژووی حزبا دنێ زلامجی هەنێ ژ بۆی هەمبەری هەفدوو ترسەیە هەنێکی هەمبەری هەفدوو ئەوە دەسەلاتداریە پاراستن هەیە بێتر چاو دبێت ما ژنە ژن تێکەوە پارلەمەنتۆی چمانەوی هەیە نەکەوێتنە ژ بۆی ویژی برام دوو زلام تێکەبنێ سەر ژنا شارێکی تێ مەشاندنی و ژن برا بمینە و ئەم تێکەبنە پارلەمەنتۆی یعنی مانە داینە ژنێکی لە هندرەوی پارلەمەنتۆی چ قاسیوی دەموکراتیک دیکە فکرێکی جودا وێ دەم ژوێ پارلەمەنتۆی ڕای چ قاسی تش بینەوەری ڤیا فکراندن نینێ تەنێت ئانها یعنی تشتی ئەم پێ دێشن چنە ئەستێکەمە پارلەمەنتۆی ئیدی وەکی دنی کی چ دبێ چمە گوتن گوتیەمە چ قاسی وە ئێشاندنێ یعنی ڤان ملێ کوسا ڕەشکرنێکی کتێککردنێ لایقی تو قەندیدێکی نینێ چاڤدێرین سیاسی ژی دبێژن هەند گەڕان بەربژارکردنا هەژمارە زێدەیە ژنان ژ باڵ پارتین سیاسی ڤە ژ بوو وەیەکی یەک و دەخوازن بە ڕێیا وان ژنان دەنگێن زێدە ژ بوو لیستێن خۆیان کۆم بکەن لێ بەربژارەکە ژن لێ دوور مەبەست لێ بەربژارکردنا وێ ژ بوو پارلەمێنتا عیراقی وەها دەبێژە لە هەندێک حزب و لایەن هەیە کە لەوانەیە ئافرەتەکان لەسەر ئەوساسی وەکو جەناوت باز دەکەی هەڵیان بژاردوینە بەڵام لەلایەن خۆمەوە من تەکیدم کە من لەسەر ئەوساسە هەل نەبژێردراوم وەکو ئافرەتێک هیچ قبولم نییە هیچیتکە بەشداریم پێ بکەن من ئامادەمە بەشداریەکی حەقیقی بکەم لە پێناو خزمەتکردنی خەڵکی خۆم ئەسڵەن ئەمن ئەو سیستەمەی کۆتا کەدانراوە وەکو شتێکی بیدایی شتێکی باشە بەڵام ئێستا وەڵای ئافرەت وا بزانم زۆر زۆر لەوەی ئیشی زیاتر کردیە کە ئەوەی بەشداری پێ بکەن حەق خۆیتی کە بەشدارێکی حەقی بکات و ببێتە ئەندامەک خزمەتی گەڵەکەی بکاتن تێزانین 146 ژنان کو لە تەوایا پارتین سیاسی و لیستین سەربخۆیین هەرێما کوردستانی پێکهاتنە خوا بەربژارکردنە ژ بوو بەدەستخستنا 16 کورسیین پارلەمێنتا عیراقی ئەحمەد زێباری دەنگی ئەمریکا هەولێر